سەبارەت بە کێشەی ئەو قوتابیەی کە ڕۆژی پێنجشەمە لەلایەن باوکیەوە سکاڵا تۆمار کرا کە گوایە سێ مامۆستا لە قوتابیەکی پۆلی پێنجیاندا و چاوێکی کوێر کردووە، ئێمە بە هەموو لایەک ڕائەگەیەنین کە دوای ئەوەی لیژنەی لێکۆڵینەوەمان دروست کردووە ڕۆژی شەممە لیژنەکەمان نارد بۆ قوتابخانەکە و لەگەڵ هەموو لایەنە پەیوەندیدارەکە، لەگەڵ هەموو شایەتەکان، لەگەڵ هەمووی ئەوانەی کە ئاگادارن لەم کارەساتە و پشتبەستن بە لیژنەی توبی لیژنەکەمان بۆی دەرکەوت کە ئەم بابەتە دوورە لە ڕاستییەوە. و ئەتوانم بڵێم باوکی ئەو قوتابخانە تهمەیەکی بۆ مامۆسایان دروست کرد و ئەمە هەرچەندە زاراوەیەکی پەروەردەییش نییە، تا ئەو پەڕی درۆی کرد و بوختان بوو و دەرکەوت بۆمان، و ئێمەیش بۆ چارەسەری بنبڕکردنی ئەم کێشەیە لیژنەکە بڕیاری دا کە دۆسیەکە دابخرێ و بەتایبەتیش مامۆسایەک کە بەمەبەست ئەم تهمەتەی بۆ دروست کراوە لەوێ تەنسیبە بڕیارماندا بە گواستنەوەی مامۆساکەش. بەڵێ، ئەوەش خاڵێکی ترە لە تەرحی لیژنەکەمان کە مامۆسایانمان سەرپشت کردووە سکاڵای یاسایی تۆمار بکەن. قوتابی پۆلی پێنجە لە قوتابخانەی گما سەر بەناحی بەمو.